خوێنکارانی خۆشەویست، بە پێستم زانی پرسیاری سیانزەی پێداچونەوەی بەشی یەکەم ڕوونکردنەوەیەکتان بەمێ لەسەر ئەم پرسیارە. پرسیارەکە دەڵێت چەماوەی لادانکات بۆ ئەم جوڵانەی خوارەوە وێنە بکێشە: ئەلف با جیم دال هە. ئەم لقانەی یاوە مەسەلەن لقی ئەلفەکەی دەڵێ پاسێک بە خێراییەکی نەگۆڕ دەڕوات، ئایا ئێمە چۆن وێنەی بۆ بکێشین؟ تەبیعی وەڵامی کتێبی مامۆستاکە بەم شێوازەیە، و زۆرێک لە من زمانش که پرسیارەکانی شکار کردو بەم شێوە وەڵامیان ناوەتەوە، یا هەندێکیان هەر وێنەی بۆ نەکێشاوە، تەنها ئەم وەڵامانەیان نووسیوە. مەسەلەن بۆ ئەلف نووسیانە لاری سفرە، لاری کاتێک سفر بێ کە بەم شێوە وێنەی بۆ بکێشین، و لقی ئەلف ئەم هێڵە مۆرە کە لێرە بینیت. بەڵام لە ڕاستیە ئەمە بۆت لە چەماوەی لادان کاتە، کاتێک لاری ئەم ڕاستە هێڵە سفر بێت، ئەو کاتە ئەوە پاسەکە بە خێراییەکی نەگۆڕ ناڕوات. لادانەکە هیچ گۆڕانێکی وەسەرە نەهاتوو، ئەو تەنە لە هەر لەو شوێنەی کە خۆیەتی وەستاوە، یعنی تەنێکی وەستاوە ئەمە. بەڵام ئێمە بەڵێن پاسێک بە خەرێکی نەگۆڕ دەڕوات، کەواتە ئەمە وێنەیەکی هەڵەیە. ئێستا هۆکاری ئەو هەڵەیە پێڵێم بۆچی ئەگەڕێتەوە و چۆن ئەم هەڵەیە ڕاستکەینەوە. ڕاستی پرسیارەکە بەم شێوازەیە، لە کتێب ئینگلیزیەکەیە پرسیارەکە بەم شێوازەیە، هەڵێ چەماوەی خێرایی کاتمان بۆ بکێشە، نەک چەماوەی لادان کات. وەک لێرەی بن لە پرسیارەکە نوشتی چەماوەی لادان کاتمان بۆ بکێشە، بەڵام خۆی لە ڕاستیە چەماوەی چییە؟ خێرایی کات، یعنی چەماوەی تاودانە کێشین. بۆ ئەو کاتە پرسیارەکە وەڵامەکانی ڕاست دەبێت بەم شێوازە، مەسەلەن لقی ئەلف لە پاسێک بە خێرایەکی نەگۆڕ ڕوا، ئەو کاتە لێرە لاری ڕاستەهێڵەکە سفرە، وەکو دەبینین ئێستا ئەمە خێراییەکە نەگۆڕ، بە تێپەڕبوونی کات خێرایی نەگۆڕ. لقی با پرسیارەکە ئەڵێ عەرەبانەیەک بە تێکڕایەکی نەگۆڕ خێراییەکەی زیاد دەبێت کاتێک بە ڕاستەی پۆزەتیڤ دەجوڵێت، وەک دەبینن لقی با ئەمە ئێستا عەرەبانەکە خێراییەکەی زیاد دەبێت. و بە هەمان شێوە بۆ وەڵامەکانی تریش، وەک دەبینن ئەمە وەڵامەکانیەتی. هیوادارم سوودتان لێبینی بێت.